چون ئەوەی کە ڕێگری لە تەجاوزات بکەن هێرشیان کرایە سەر کە زۆر بەداخەوە پێشمەرگەیەکی زێرەوانی زۆر بە سەختی بریندار بووە ئەمڕۆ نەشتەرگەرێکی زۆر گەورەی بۆ کراوە ئێستاش باری تەندروستی بەداخەوە جێگیر نییە کلیەیەکی لەدەستداوە و هەروەها ئەفسەرێکیشمان لە هێزەکانی زێرەوانی لەلایەن خەڵکەوە هێرشی کراوەتە سەر بۆیە تاکید دەکەینەوە بابەتی تەجاوزات سنووری هەیە سنوور دانراوە ڕێگری لە هەموو ئەو کەسانە دەکرێتن کە بیانەوێ بە هەر جۆرێک بیتن تەجاوزات ئەنجام بدەن لێژنەی ئەمنی هەموو هێزەکانی خۆی دەستکراوە کردووە بۆ ئەوەی کە ڕێگا بە هیچ کەسێک نەدرێت بە یەکسانیش ڕووبەڕوویان دەبنەوە ڕووبەڕووی ئاساییان دەکەنەوە هەموو ئەو کەسانە ئەو لێژنەیە دەستکراوە کراون بۆ ئەوەی هەر کەسێک تەجاوزات بکە دەست بەجێ دەستگیری بکەن و چەند بابەتێکی کێشەی کۆمەڵایەتیش لە ماوەی ڕابردوودا لە سنووری پارێزگای هەولێر بووە لەو بابەتەشدا لێژنەی ئەمنی پارێزگای هەولێر بڕیاری پێویستی وەرگرتووە بە تایبەت لەو ڕووداوەی کە چەند ڕۆژێک پێش ئێستا لە قەزای خەبات ڕوویداوە جارێ بێشەموو شتێک ئێمە بۆ خەڵکی ڕوون دەکەینەوە ئەو بابەتە پەیوەندی نییە بە هیچ عەشیرەتێکەوە وەکو باس دەکرێت ئەوە کێشەی عەشیرەتی گۆران و خەیرانیە ئێمە لەلایەن خەڵکی ئەو عەشیرەتەوە دڵنیا کراوینێتەوە ئێمەش وەکو حکوومەت بەوانمان ڕاگەیاندووە ئەو بابەتە کێشەی دوو عەشیرەت نییە بەڵکو کێشەی دوو ماڵە کێشەی ئەو دوو ماڵە بە هیچ جۆرێک ڕێگە پێدراو نییە پەلبە هاوێژێتن بۆ ئەوەی کە بابەتی خوانەخواستە نەخوازراوی لێ دروست بێ بۆیە ئێمە هێزەکانی ئاسایش و زێرەوانی و پێشمەرگە و پۆلیس حیمایەتی ئەوە دەکەن کە ئەو بابەتە تەشەنە نەکا یاسا سەروەرە لە ڕێگای یاساوە ئەو کەسانەی کە تاوانبارن ئەو کەسانەی کە ئەو کارەیان کردووە کە بەداخەوە لە هەردوو ماڵبات خەڵک بۆتە قوربانی و خەڵکێکی شێوە بریندارە و ئێستا لە نەخۆشخانەش دەست بەسەرە و ئەوانەی دیکەش کە بەشدار بوونە لەو شەڕە ئەوانەش ئیجراعاتی یاساییان دەرحەق وەردەگیرێ و بە هیچ جۆرێک لە هیچ کەسێک سازش ناکرێتن و و دەبێت لەبەردەمی دادگا و لەبەردەمی عەدالەت و یاسادا ئەو کەسانەی کە ئەو کارەیان کردووە سزای یاسایی بدرێن داواکاریش لە ئێوە میدیاکان و دەستگاکانی ڕاگەیاندن تکایە بۆ ئارامی کۆمەڵایەتی بۆ ئاشتی کۆمەڵایەتی هەر بابەتێک دەبێت وەک ئەوەی دوێنێ شەو چەند تەقەیەک کرابوو لە هەندێک کەناڵی میدیا بڵاوکرایەوە کە شەڕ دەستی پێکردووە لە نێوان دوو عەشیرەت و چەند کەسێک بریندارە و چەند کەسێک کوژراوە تکایە مزداقێتی خۆتان بپارێزن هاوکاری ئێمە بن لە حکوومەت ڕاستییەکان بگوازنەوە وێنە دروست مەکەن وێنەی ڕووداوەکان بگوازنەوە دوێنێ شەو شەڕ نەبووە و ڕێگەش نادرێت بە هیچ کەسێک لەو دوو ماڵباتە بەڕێزە کە هیچ کارێکی دیکە بکەن یاسا هەیە و دەتوانن لەبەردەم یاسادا هەموو ئەو بەڵکەو دیکۆمەنتانە لەلایە چێ شەڕی کردیە چەند کەس شەڕی کردیە و کامیرەی چاودێری هەموو بابەتەکان لەلای ئێمە تۆمار کراوە ئەوان دەتوانن لە ڕێگای یاساوە داواکاری خۆیان پێشکەش بکەن ئیجراعات لەگەڵ ئەو کەسانە دەکرێت کە تۆمەتبارن لەو ڕووداوە نەخوازراوەدا بەوێ جارێکی دیکە تاکید دەکەینەوە لێژنەی ئەمنی پارێزگای هەولێر لەو ژوورە عەمەلیاتەی کە دروست کراوە لە پێناو سەلامەتی بەڕێوەچوونی هەڵمەتەکانی هەڵبژاردن هەموو ئەو ڕێوشوێنانە گیراوەتە بەر وەکو لە کۆبوونەوەی ڕۆژی سێزدەی ئەیلول لەگەڵ نوێنەرانی سەرجەم هێز و لایەنە سیاسییەکان لە دیوانی پارێزگا کۆبوونەوە دوازدە بڕیارمان دەرکردووە ئەو بڕیارانە دەبێت وەکو خۆی جێبەجێ ببێتن لەسەر هەموو کاندیدان وەکو یەک بەبێ جیاوازی لەسەر هەموو حزب و لایەنە سیاسییەکان بەبێ جیاوازی تکامان وایە ئێوەش هێز و لایەنە سیاسییەکان و پاڵێوراوەکان و کاندیدەکان لە چوارچێوەی هەڵمەتەکانی هەڵبژاردن و یاسا ڕێگا پێدراوەکان لە چوارچێوەی بڕیارەکانی کۆمیسیۆن هەڵسوکەوت بکەن و ڕەچاوی ئەو بڕیارانەش بکەن کە ئێمە لە پارێزگای هەولێر دەرمان کردووە و لە بابەتی تەجاوزاتیش دیسان تاکید دەکەمەوە بۆ هیچ کەسێک بۆ هیچ هێزێک بۆ هیچ لایەنێک بۆ هیچ گەڕەک و ناحیە و قەزا و گوندێک ڕێگە پێدراو نییە هەر ئەمشەو کە لە قەزای خەبات چەند حاڵەتێک بووە ئێستا ژوورەکەی عەمەلیات کە دروستمان کردووە ئەمشەو لە قایمقامێتی قەزای خەبات پاش نیو سەعاتی دیکە کۆ دەبنەوە ئیجراعاتی پێویست دەرحەق بە هەموو ئەو کەسانە دەگیرێتە بەر کە تەجاوزاتیان کردووە یان نیەتی تەجاوزاتیان هەیە ئەو بڕیارانە تەنها بۆ قایمقامیەتێک نییە بۆ تەواوی سنووری پارێزگای هەولێرە وەکو باسم کرد
ئێمە لە چوارچێوەی ڕێخستنی پلانەکان بڕیاری پێویستمانداوە هێزەکان دەستکراوەکراون بۆ ئەوەی ئیجرائات بکەن. جەنابی سەرۆکی حکوومەت خۆشی لە ڕێگای تەلەفۆنەوە بەشداری کۆبوونەوەکەی کردووە و ڕێنمایی و بڕیاری پێویست و ڕاستپاردەی پێویستی پێشکەش بە هێزەکان کردووە و جەنابیشیان دیسانەکە بەخۆی چاودێری دۆخی ئەو دۆخە دەکاتن و ئێمەش وەکو پارێزگا کە ئەرچی یاسایی و ئەرچی قانونی خۆمان جێبەجێ دەکەین سازش لەسەر هیچ کەسێک ناکەین و ڕێگاش بە هیچ کەسێک نادەین دەست درێژی بۆ سەر ماڵی گشتی بکە. هیوادارین هەموو لایەک هاوکارمان بن و بە هاوکاربوونی ئێوە ئێمە لە پرۆسەکەدا سەرکەوتوو دەبین بە سەرپێچیکردنیش لەلایەن هەر کەسێکەوە ئێمە دەستکراوەکراوین و دەستکراوە دەبین و هێزەکانیشمان ڕاستپاردووە و دەستکراوەمان کردوون بەرخوردی یاسایی و ئیجرائاتی تۆند دەرحەق بە هەر کەسێک بگرنە بەر کە بیانەوێتن پێشێلکاری بکەن.